الخلق اجمعین. خۆشەویستەکەم چی ڕوا مەولو پێغەمبەرینە صلی الله علیه و آله وسلم ملمێ خزمەت و شعرێوە مەجیبەگی هیدایەتی کە بە عەدەمی ئشناسریان فەرماوە یاران میلادەن یاران میلادەن حەق ئامایاگێ باتڵ بەربادەن میلادی حەزرەت خەتمی ڕەسووڵن شەیتان عادز و مات و مەلوولن میلادی مەڕیای لات و عوزاتن شەیتان غەمبار و سەرکز و ماتن میلاتی مەحموود زاتی ئەقدەسن مژدەی ئازادی بەیتولمەقدیسن یاران با دەیمێ سەڵوات بە هەزار پەی ڕۆحی حەزرەت ڕەسوڵی نازار صلی الله علیه وسلم. وشەویسەکام پێغەمبەر و خوای صلی الله علیه وسلم صفەتێش فرێنێ یۆجە صفەتە فرە گەورەکاش ڕەحمەتشە کە قورئاننە باسش کریان پەی ئیماندارا ڕەئوف و ڕەحیم و پەی گرد و عاڵەمیچ ڕەحمەتە للعالەمینە. یۆجە ڕەحمەتەکاش ئەنە کە کافرێچ چێر و ڕەحمەتیشەنە ڕاشا بێنۆ. وەشەویسمە وەرانوەر و کافرە بەعزێ جە قانونێش نییە نێرە پێمە کە ئێمە ئەگەر جێبەجێشا کەرمێ ئینجا حاڵی ما بۆ کە ئی دینە و ئێمە چن گەورەن. کوفر حەقش نییە سەر و ژەن و زارۆڵە و گەورە و گولانەیەو بەڵام تەماشۆ پێغەمبەری کردێ صلی الله علیه وسلم یۆجە جەنگەکانە ژەنێ وەژدیە کە کوشیێ بێ. فەرماواش فأنكر رسول الله صلى الله عليه وآله وسلم قتل النساء والصبيان ئینکاریش کرد و فەرماواش مەبۆ ژەنی و زارۆڵێ کوشریە. ڕیوایەتێ وەنە فەرماوە پرسیارش کردە واتش کێ ئی ژەنێشە کوشتێنە؟ واتشا خالیدی کوڕی وەلید کاتێ کەچی قۆڵۆ ئامان جەیشەکەو ئای بیەن. فەرماواش اللهم إني بريء مما فعله خالد خوایە من بەرائەت کەر و چانەیە کە خالیدی کردینە غەڵەتێ فرە گەورە بێ. ڕوایەتێ وەنە فەرماوە دیەکەش دا ونەکێش دا پێغەمبەر صلی الله علیه وسلم. تەماشە کەرە کەسێ وەک کافر مادام نیا مەیدان و جەنگینە مادام نیا مەیدان و قتالینە پێغەمبەر صلی الله علیه وسلم ڕەحمەت و وێژ وارنۆ مل شەر. ئێمەی ئومەت و پێغەمبەری صلی الله علیه وسلم ئارۆنە کافری کارێ پەنە کردێن مێ کە وەرانوەر و یەکتری مردێن مێ واز مەجە کافری گەورەی ئاردەن نیشتێن مێ ملوێرە ئێڵ ئەوی کافر کەرۆ ئێڵ ئەوی فاسق کەرۆ ئێڵ ئەوی تەبدیع کەرۆ کاتێ وەنە کافریش دوور و تەماشەما کەرۆ خۆما پەنە ئێمە ئی ئومەتە و پێغەمبەری صلی الله علیه و آله وسلم ڕەحمەتش هەن وەراوەر و کافرە ئەی چەنین ڕەحمەتش وەراوەر و یەکتری نییە. جارێ وەشا طفەیلی کوڕی عەمری دووسی ئاما خزمەت و پێغەمبەری صلی الله علیه وسلم فرە عادز بێ لوا بێ پەیلا قەومەکەش و فرە هەوڵشدا کەسێ وە ئیماندار و کەس ئیمانش نە دلێ چەماش نورش چەنە بێ نور عەساکێ دەسیش بێ بە گڵۆپ گیسیەنێ دلیل سەر ئانەیە کە ئینە نوێنەر و پێغەمبەرین صلی الله علیه وسلم ئیمان شان نار ئاماوە فرە عادز بێ پەیلا وەشەویستی واتە یا رسول الله صلی الله علیه وسلم دوعا کەرە بە دۆس خوا درێنە بەرۆشە ئیمان نمارە دەسش بەرزێ کردێ فەرماوەش اللهم هدی دوسا وأدی بهم خوایە گیان هیدایەت و دەوسی دە و بارێ چا پەیلایم هیشتا طفیل نەزیا بێرە نەلا بێ و قەومەکە ئەمە شوێن شەرە ئیمان شائار پێغەمبەر صلی الله علیه وسلم ڕەحمەت بیەن پەی کافرە پەی بێدینە پەی مشریکە جهد و پێغەمبەری صلی الله علیه وسلم پێناو و هیدایەتی نەبیەن پەی ئانەیە بیەن کە نور و ئیلاهی دڵەکانە جێگیر کەرۆ استقرار کەرۆ. ئێمە ئارۆنە زەمەنێ فرە خراپ کەوتێن من تەماشەکەری بە تایبەتی هەورامانات و ئەو دیویمە خەڵکیەوە ماهان مسلمانە وەرە بیرمێ مسلمانە یەکتری حەقمانە سەر و خەڵکی تری هەر یۆ نامێوەمانیان ئەوی تەری وێمان نامەکێمان نین دەستما کردن بە کافر و تەفسیق کردەی تا یاوان حاڵ یاوان ئانەیە ئیمامێ گەورە گەورەچ کافرێ کریە. ئی فکرە خەواریجیە پیسە کە ئاماند لێ ئوممەتی پێغەمبەر خوای صلی الله علیه و آله وسلم فەرماوانش ئەگەر دلێ چەماشا بە سوجدۆ بلۆ. ابن عباس فەرماوە گرمەشا ئێ گرمە چەنی هەنگ گرمەش مێ ئەپاسە گرمەشا ئێ ئەنە قورئان وانێنێ وەشەویست فەرماوە ئینە دین دلێ گەڵ وەشارە نەلا نەرەوار هەر ئینا سەر و زوانیشە حەقیقەت و دینی نەیاوێنێن. وەرو ئانە ئی فکرەی کە تەکفیر موسڵمان ئەکەرو تەفسیق موسڵمان ئەکەرو تەئکید بێ دێ فکری خەوارجین دەسێ کافرە ژنا پەشتیەوە پەی دلێ بەردەی ئیماندارا ئێمەی ئیماندار ئینە قدوەکەمان ئینە پێغەمبەرە صلی الله علیه وسلم چەنی کافرە ئەپێسە بە ڕەحمە دوعا مەکەرۆ سەرو کافرارەکە دلێشانە بەرەو چ جای ئیماندارا و موسڵمانە ئەشم چەنی مامەڵەش چەنی کردێ بە ئەشم دوعایەکەش چن دوعێش کردێ بە پەی موشریک و کافرە کە خوا هیدایەت شا بوو چ جای ئانەی چەنی ئیماندارا ئەشم چەنی مامەڵە کەری و چەنی هەڵسوکەوت کەری. خوایە گیان داوا وە نەکەرمێ بە کەڕەم و ڕەحمەت وێڵ مانا جوانەکێ قودوایەتی پێغەمبەری صلی اللە علیە وسلم دلێمانە زینێ کەرۆ هەورامانی ما یا ئیلاهی پارێزنە چی خراپە و خراپەکاریا یا اکرم الاکرمین. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم كما أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.